خوێندنەوەی زمانی عەرەبی بۆ پۆلی چارەمی بنەڕەتی، لاپەڕە 88. الدرس السابع عشر، وانەی 19. أسرة خالد في أربيل، خێزانی خالید لە هەولێر. وصلت أسرة خالد إلى أربيل. أربيل مدينة قديمة فيها قلعة تاريخية تقع في سهل واسع مشهور بزراعة الحنطة والشعير. أربيل عاصمة إقليم كردستان. في أربيل جامعة هي جامعة صلاح الدين، وفيها مزارع ومصانع كثيرة، وقرب أربيل جبال عالية ومصايف جميلة. وأبناء أربيل معروفون بالكرم والوفاء، وقد ضحوا بالآلاف من أبنائهم في سبيل تحرير كردستان. زارت أسرة خالد أسرة آزاد. ذهبت الأسرتان إلى مصيف صلاح الدين. وصلت أسرة خالد إلى أربيل، واتە خێزانی خالید گەیشتە هەولێر. وصلت واتە گەیشتە. أربيل مدينة قديمة، هەولێر شارەکی کەونە یان کۆنە. فيها قلعة تاريخية، لە هەولێر قەڵایەک یان کۆشکەکی تاریخی هەیە، واتە مێژوەکەی کۆنە. تقع في سهل واسع مشهور، واتە هەولێر دەکەویتە دەشتەکی فراوانی بەناوبانگ بە بزراعة الحنطة والشعير، بە چاندنی گەنم و جۆ. الحنطة والشعير. أربيل عاصمة إقليم كردستان، هەولێر پایتەختی هەرێمی کوردستانە. في أربيل جامعة هي جامعة صلاح الدين، هەولێر زانکۆیەکی لێیە، زانکۆی سەڵاحەدین. وفيها مزارع ومصانع كثيرة، لە هەولێر کێڵگە یان جێگەی کشتوکاڵی زۆری لێیە و هەروەها کارگەی پیشەسازی مصانع. وقرب أربيل جبال عالية ومصايف جميلة، لە نزیک هەولێر شاخ یان چیای بڵند هەیە و هەروەها هاوینە هەواری جوان هەیە. وأبناء أربيل معروفون بالكرم والوفاء، واتە نەوەکانی هەولێر یان خەڵکی هەولێر یان دانیشتوانی هەولێر ناسراون بە میوانپەروەری و بە چاوتێری و بە وەفایی. وقد ضحوا بالآلاف من أبنائهم في سبيل تحرير كردستان، قوربانیان داوە، ڕۆڵەکانیان قوربانی داوە بە هەزاران قوربانی لە پێناوی ڕزگاریکردنی کوردستان. زارت أسرة خالد أسرة ئازاد، خێزانی خالد سەردانی خێزانی ئازادیان کرد. ذهبت الأسرتان إلى مصيف صلاح الدين، هەردوو خێزانەکە چوونە هاوینە هەواری سەڵاحەدین. التمرين الأول، ڕاهێنانی یەکەم. أجب، وەڵام بدەوە. ڕستەی یەکەم: أين تقع مدينة أربيل؟ شاری هەولێر دەکەویتە چێندەر. تقع مدينة أربيل في سهل واسع، شاری هەولێر دەکەویتە دەشتاییەکی فراوان. پرسیاری دوو:. الی این وصلت اسرە خالد، خێزانی خالید گەیشتە چێندەر. وصلت اسرە خالد الی اربیل، گەیشتنە هەولێر. پرسیاری سێ، ماذا توجد قرب اربیل، لە نێزیک هەولێر چ هەیە؟ توجد جبال عالیە و مصایف جمیلە. پرسیاری چار، اين توجد جامعە صلاح الدین؟ زانکۆی سەڵاحەدین دەکەویتە چێندەر؟ توجد جامعە صلاح الدین فی اربیل، لە هەولێرێیە. التمرین الثانی، ڕاهێنانی دووەم. اقرا و اکمل، بخینەوە تەواوی بکە. قەلەم، قەلەمانی، یەک پێنووس، دوو پێنووس. دەفتەر، دەفتەرانی، تێنووس، دوو تێنووس. مەدرەسە، مەدرەسەتانی، خوێندنگا، دوو خوێندنگا. کیتاب، کیتابانی، یەک کتێب، دوو کتێب. ئوسرە، ئوسرەتانی. ئەو تائەی ئێرە تاء المربوطە دەبیتە ئەو تائە. سەبوورە، سەبوورەتانی. التمرین الثالث، ڕاهێنانی سێیەم. استبدل الکلمات التی تحتها خط بالکلمات التی بین القوسین وغیر ما یلزم من الجملە. استبدل واتە بگۆڕەوە، کلمات وشەکان کە، تحتها خط، هێڵیان لە ژێرە. بیانگۆڕەوە بەو وشانەی، التی بین القوسین، لە مابەینی دوو کەوانەیە، قوس واتە کەوانە، وغیر ما یلزم، ئەگەر پێویست کرا گۆڕانکاری بکە لە ڕستەکە. جملە واتە ڕستە. ما یلزم واتە ئەو شتانەی کە پێویستە. ڕستەی یەکەم، ذهب شوان الی المدرسە، شوان چووە خوێندنگا. ئەگەرە من وشەی شوان بگۆڕم بە وشەی تارا، پێویستە گۆڕانکاری لێرە بکەم. لە جیاتی ذهب کە لۆ مذکرە، چونکە تارا ناوی خانمانە، دەبێ ببیتە ذهبت تارا الی المدرسە. ذهبت تارا الی المدرسە ئەوهای لێ دێ ڕستەکە. پرسیاری دووەم، زارت الاسرە مدینە دهۆک. خێزانەکە سەردانی شاری دهۆکی کرد. ئەگەر ئەمن وشەی خێزانەکە، الاسرە، بگۆڕم بە وشەی التلمیذ، تلمیذ مذکرە، اسرە وشەکی موئەنەثە، پێویستە ئەو وشەی بگۆرم لە زارت بیکەمە زارە. زارە التلمیذ مدینە دهۆک. ئەوهای لێ دێ ڕستەکە. پرسیاری سێ، یسافر سامان الی کەرکوک، سامان سەردانی شاری کەرکوک دەکا، ئەگەر وشەی یسافر بگۆڕم بیکەمە تسافر، تسافر لۆ موئەنەثە، پێویستە ئەو ناوەی کە ناوی مذکرە بگۆڕم بیکەمە ناوەکی خانمان. کەواتە یسافر کردمە تسافر ناوەکەم گۆڕی لە سامان بۆ وێنە لۆ شادان. پرسیاری چارەم، انا تلمیذ اسمی سیروان. ئەمن خوێندکارم ناوم سیروانە. ئەگەر سیروانی بگۆڕم بیکەمە نازدار، پێویستە تلمیذی بگۆڕم بیکەمە تلمیذە چونکە نازدار ناوی موئەنەثە. ئەنا تلمیذەتون کە لێرە گۆڕانکاریە ئیسمی نازدار. التمرین الرابع ڕاهێنانی چارەم. اکتب بخط جمیل بە خەتەکی جوان ئەو ڕستەیەی بنووسەوە. انا تلمیذە اساعد امی فی البیت. تلمیذە. اساعد. امی. فی البیت. دێمە کۆتایی ئەو وانەیە هەتا وانەیەکی نوێ هەر بژین.